شاندین کنسوڵی ئێرانی سەردانی مایان کرد بە مەبەستی پیرۆزبایی دوای کۆنگرە. لە میانی سەردانەکەیدا کۆمەڵێک پرسی هاوکاری و دۆستایەتی نێوان ئێمە و ئیتحاد مێنی لەگەر جمهوری ئیسلامی تاوتۆکرا. زۆر بە خۆشحاڵیەوە ئێمە هاتنیان پێشوازی مالیان کرد و جێگای دڵخۆشی ئێمە بوو کە جەنابیان تەشریفیان هێنا هاتی سەردانی مایان کرد. ومێت دەکەن ئەم دۆستایەتی ئێمە بەردەوام بێتن و بەردەوامیش دەبێت.